لە بەرنامە یاریزانانی ئەم هەفتەیەدا باز لەیانەی ئافرەتانی هەولێر دەکەین کە لە ساڵانی ڕابردوو توانیویەتیان ژمارەیەکی قورس بن لە نێو تیپەکانی ئافرەتان. لە پێشەوە بڕیار بوو کە سەنتەرێکی ئافرەتان بۆ وەرزشدان دێ دوایی بیرۆکەکە گۆڕا کرا بە یانەیەکی وەرزشی ئافرەتان کە یەکەمیانەی وەرزشی ئافرەتان کەکراوەتەوە لە هەولێر ئەو یەکەمیانەی لە ساڵی 2016 دامەزراوە. ژیانی یاریزان لای من گرنگترە لەوەی کە وەرزش بەڕێوە بچێت بەکارهێنانی دەمامک و هەتا موادی پاکەرەوە و تەعقیم و ئەوانە کە دکتۆری خاصمان هەیە. ئەو شتێکە دەبێت گۆڵپارێز هەیبی ئارامیە. ساڵەکانی 2014 یان 13 بەڕاستی لەوانەیە 8 فەریقە ببی، بەڵام ئێستا سوپاس بۆ خوای گەورە ئەم ساڵ تەماشا دەکەی 11 فەریقە. جاری وایە خانەوە دەکە دێتە دیاری یاری، ئەوە زۆر خۆشە، یعنی گروتینێکی زیاتر بە یاریزان دەبەخشیت، بەڵام کە ئامادەش نەبن یعنی تەأسیر لە یاریزان نەکردووە.